امرو رخراوکی تایبەت بەلاوان بۆ بەرزلاگرتنی چالاکیەکانی ڕۆژی ئاڵای کوردستان لەسەر ئەرکی خۆی دەروازەی قەزای کەلاری ناوەندی داری گرمیانی بەنەخشە و ئاڵای کوردستان رازاندەوە. هاوکات ئەندامێکی سکرتاریەتی یەکێتی لاوانی کوردستانی ژەخردەسەرەوە دەکا کە لە ڕۆژی ئاڵادا دەبوو لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان چاویان لە خۆڕاگری گەنجان بکردایە. دیارە ئێمە ئەمساڵوەکو هەموو ساڵانی پێشوو کە ڕێز لە ئاڵای کوردستان گیراوە، ئێمەش وەکو ناوەندی باڵای گەرمیان یەکێتی لاوانی دیموکراتی کوردستان ئەمساڵەوە بیرۆکەمان بووە لە کە لەسەر بەرزایەکی بەردەسوور دەروازەی شار هەستین بە نەخشاندنی نەخشەی هەرێمی کوردستان و ڕەنگکردنی بە ئاڵای کوردستان. دیارە ئەمەش بە هێز و بازووی لاوانی گەرمیان نەخشێنراوە. گەنجان و لاوان پێشەك هەڵگری ئاڵای کوردستانن، پارێزەری ئاڵای کوردستانەوە. تانێ ئەو لاوانن کە ئێستا لە بەرەکانی جەنگ و دیفاع لە کوردستان و لە ئاڵای کوردستانەکەن و لەم یادە پیرۆزە و لەم ڕۆژە پیرۆزەی کە ڕۆژی ئاڵای کوردستانە پێویستی بەوە هەبوو لایەنە سیاسی و حزبە سیاسیەکانی هەرێمی کوردستان چاویکیان لە گەنجان و لاوان ئێمە ببڕیایە کە ئێستا ئەوان پارێزەری ئەم وڵاتن و ناکرێت ئەم وڵاتیش بەم شێوازە ئێستا بڕواتە ڕێوە. ئەو وایە لە ڕۆژی ئاڵا گەورەترین پیرۆزترین یاد بۆ ئەو ئاڵایە ئەمڕۆ بکرایەتەوە لەسەر تاسەری کوردستانە. هەمووی پێکەوە لەسەر ئەو ئاڵایە کۆبوونایەتەوە و بۆ پیرۆزکردنی ئەو یادە. سەرۆکایەتی شارەوانی کەلار هاوکاری ئەو پرۆژەیە بووە. بۆ ئەوەش سەرۆکی شارەوانی کەلار دەڵێت ئێمە هاوکاری هەر پرۆژەیەک دەکەین کە لە بەرژەوەندی گشتی دابێ و هاوکات خزمەت بە هێماکانی نەتەوە بکات. ئێمە وەکو سەرۆکایەتی شارەوانی کەلار هاوکاری هەر جۆرە پرۆژەیەک بکەین کە بۆ جوانکردن بێ و بە تایبەتیش پرۆژەیەکی ئاوها کە ڕازاندنەوەی ئاڵای کوردستان بێ کە ڕەمزێکی نەتەوەییە لە دەروازەی شاری کەلار، ئێمە بە هەموو شێوەیەک هاوکاریانە بین و هەر پرۆژەیەکی هاوشێوەی ئەمانش بێت لە سنووری شارەوانی کەلار ئێمە بەدڵنایەوە هاوکاریە بین. بەو پێی کە پێشمەرگە بەر لە هەمووان خوێنی ئاڵی دەڕژێتە سەر ئاڵای کوردستان لە کاتی پارێزگاریکردن لە خاک و نیشتیماندا دوو پێشمەرگەی قارەمان هەستان بەلادانی پەردە لەسەر وێنەی نەخشە و ئاڵای کوردستان لە دەروازەی قەزای کەلار. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.